أركي اجتماعية كي سهمومان بجنو فيها ودقاء بكين لخاطر اجتماعية جگە لەوەی کە ئەرکێکی نیشتیمانیە وەکو ئەرکێکی دینیش خوا ئەمری کردووەکە کەس و دفاع لە خاڵکی نیشتیمانی خۆی بکات. هەموو وڵاتێک ئەگەر ناخۆشی بێتە سەری ئەگەر دوژمنی هەبێ بە ژون و پیا و پێویستە دفاع بن لە خاڵکی خۆی بکات. دارێکم لە شەڕی داعشە. 5 4 3 2